سلطانه بتوم کاستان باش لا سر رگای تابین دوکانم سر بقزای دوکان حلبتا لرا کامیرای چاودری دان راوا بو او اوتومبلانی که تجربی دکن بلام تقیل لا کامیرای چاودری کان کراوا امش امکارا وگنا رزایتی که برامر لانانی او کامیرانی که لا اصاده لبشگ را شقام کان جگیر کرانون رزایتی شقامی بدوی خویده هنوا هفته رابر دوش اندامانی انجومانی پارزگی سلمانی بایداش نامه یک دوای حلوشانوی گری بستکه یعن کر لا حکومت لگل او کمپانیای و پیانوایا سزایی که قرص لسر حولاتیان برامر با دولمان کرنی چنکستو و کمپانیای حلبتا دوسر روزنا مو پیش من لگل اندامانی انجومانی پارزگای سلمانی دا که زیاتر لشانزه اندامن اوان یاداش نامه یکیان آراستی اندامکانی دیکش کردو بو اوی که کوک بن لسر اوی ام کمپانی ام گری بستی کمپانی او لگل حکومت دا حالی بوشن نوانه ام کامیرا چاو دیریانا لا ببرین که لزرری حولاتیان دایا امی که ایبینن اما شوین فیشک اکیا که دراو با کامیرای چاو دیری اکوا و بشک لا کامیرای چاو دیری اوانی دیکا لا براون به هوی اویکا مترسی لسر اوانی دیکا شبا بویا لا یام بردون لا اسدا خریب بون کاته که اما هاتین لا رگی سلیمانی بو دوکان بینی من که بشک لا او کسانی که کامیرا کن یعن چاک دا کرده و بشه که لیان دا کرده و به هوی اوی که مترسی با اوانی دیکش دروز نبید هر بویا و بریاره کمپانیا که لسلیمانی 225 کامیرای چاودیری با هاتو چوی شوفران دبنه که لسه دا هفته دا حتکی با خوی دباتو دکری سزای سرپیچی شوفرانیش بگاته 250,000 دینار با گوره گریه بستکه او کامیرایانه با 53 میلیار دینار کردرانو دا حتکی تا 15 سال لسه دا سی با حکومت دبید حکومتیش دلیه اماجلم بریاره کم کرنوی روداوکانی هاتو چو تجروی شوفرانه سزاکانیش که دیاری کراوه لا 7000 و دست پیدا که تا 250,000 دینار لماوی رابردوش دا لا سلیمانی نارضایتی که زور لسر سیستمی کار کردنی ام کامیرانو و جوری سزاکانی دروز بو و هر بویا بپی زنیاریکان امرو لسر رگی تابین با دوکان تقال چوار کامیرا کراوه که بوستن دان رابونو هاوکات بو وابریاره سبین انجمنی پارزگی سلیمانی لسر بریاری وصدنی کار کردن بو کامیرا چاو دیریانه که بیتو هر همان کد که مالک چالاگوان لسر او بابتا نارزایتیان بو کار کردنی او کامیرا چاو دیریانه گربه بنو بیان نامه و نارزایتی خویان هبید امریکا ای بینن لسر رگی تابین دوکانه که اگر کامیرمانه که مشانی باشن فیشک اکن دیاره بلام دیاره تاکوی استاتی مکان نهاتون بو اوی که چاکی بکن هر بویا ام کامیرانه ماوی ساله که خریکنو و دایدنین لنو پارزگای سلیمانی و دروی پارزگای سلیمانیش بو شارو شارو شکن که رگای دروی شاره اوی که جگه نگرانی للای حولاتیان اوی که او کامیرای چاو دیریانه با پوینت حساب دکد واتا اگر لا شست زیاتر با پوینت یک زیاتر بروید او غرامه اکری اماش برگرانی که دیکه با سر حولاتیان هر بوی حولاتیان نارازین و تی مکان اوان که اما لرگه بوین هاتین خریکی لیکرنوی بشه اکی دیکه لو کامیرانه بون بووی که جاره اکی دیکه امرو داوانه رونه یاتوانه وکو امی که ای بینن که تقلم کامیرای چاو دیریه کراوه حلواتا سبین انجومنی پارزگای سلیمانی که دبیتا و بستی اوی که آیا بریاره که ددریت کامیرا کن ددریت یا خود ام گریه بستا حل دوشنه که ماوی ساله که مبردوامی بسته که زور لسر ام کامیرانی چاو دیریانه هیا که لناو سنوری پارزگای سلیمانی و دوروبریشی دان روا و با شارو شکانیش دان روا حلبتا
ئەم کامێرای چاودێریانە کە بەم شێوەیە دانراوە هەر لە سنووری پارێزگای سلێمانی دانراوە لە نە پارێزگای هەولێر نە دهۆک دانەنراوە هەر بۆیە جێگای نیگەرانی لە لای هاوڵاتیان لە بەشێکی کە نیگەرانن بەهۆی ئەوەی کە بۆچی دەبێت لە پارێزگای سلێمانی دەست پێشخەر بێت بۆچی لە پارێزگای سلێمانی دابدرێت بۆچی لە شوێنەکانی دیکە دانەنراوە هەڵبەتە و ئەو کۆمپانیایی کە دایناوە لەگەڵ حکوومەتی هەرێم ئەوان ڕوونکردنەوەیان داوە کە تیژڕەوی هاوڵاتیان کەم ببێتەوە شۆفێران بۆ ئەوەی کە دوور بن لە ئەو ڕووداوی هاتووچۆیانە بەڵام بەشێک لە شۆفێران کە من گفتوگۆم لەگەڵ هاتن بە بەردەوامی پرسیارم لێ کردوون ئەوان ئەڵێن ئێمە پێویستمان بە ڕێگەوبانەکانە چاک بکرێت نەک ئەوەی کە کامێرەی تیژڕەویمان بۆدا بنرێت و بە پۆینت حساب بکرێت هەر بۆیە نیگەرانن لەوەی کە بەو شێوەیە کامێرات ژڕەویەکان لە ناو سنتەری پارێزگای سلێمانی دانراوە و لە دەرەوەی شارەیش دانراوە بەو ئەو تابلۆیەی کە دانراوە بۆ نمونە لێرەیە ئەگەر کامێرەبانەکەم شانبە ئەڵێ تیژڕەوی دەبێت لە سەد زیاتر نەبێت واتە ئەگەر بە پۆینتێک زیاتر بێت ئەگەر ئەم کامێرانە کەونەکار واتە یەکسەر ئەو ئۆتۆمبیلە غەرامەی بۆ ئەکرێ هەر بۆیە ناڕەزایەتیان لێ هەیە وا دەیانەوێت ئەم گرێبەستەی کە لە نێوان باوکڕ لە نێوان ئەم کۆمپانیا و حکوومەتی هەرێمدا کراوە لا ببرێت و هەڵبۆشێنرێتەوە.